لەم شارە تاوەکو ئێستا ئاسۆی دەرکەوتنی چاوپەیمانێتیەکی سیاسی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان ڕوون نییە. عەرەب کە لە دوای 16 ئۆکتۆبرەوە ئیدارەی کەرکووک بەڕێوە دەبن لەسەر چۆنێتی بەشداریکردن لەم هەڵبژاردنە لە نێو خۆیاندا ناکۆکن. هەنگاوەکان بۆ یەکلیستی هێندە خاوە کە پێناچێت هەموویان لە دەوری یەک هاوپەیمانی کۆ ببنەوە. بەشێک لەلایەن عەرەبیەکان لە ئیدارەی ئێستای کەرکووک ڕازی نین و چاوەڕێی گۆڕانکاری دەکەن. پارتی گەشەپێدانی عەرەبی پارتیەکی نوێی سیاسی و نزیکەی هەفتەیەکە ڕاگەیەنراوە و دەیانەوێت بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بکەن. ئەوان دەڵێن کار بۆ ڕاگرتنی ئەو سیاسەتە دەکەن کە دەیەوێت پێکهاتەکانی کەرکووک لە بەڕێوەبردنی شارەکە پشتگوێ بخات. إذا لم يتفق العرب أجل على بركركوك رجنكون أو بسيها وبيماني بجداري هالبجار نكان دكان أما شبهه أو بتوازين يوم ماضي عربو يكتر قبور نكدنيا كلا لين هندي اللي هز عربي كان ودروس كراوا بويا لدهاتو داه زينو عربي دروس دبيتو هو منوعيا كاريجرانا لهالبجار نكان دا بجداري بكن بقوة في الانتخابات القادمة هاوپەیمانی عربي كبشكل لان عربي كان لخود دقريو قورترين هاوپەیمانی عربي لكركوك دەڵێن نەگەشتوونە ڕێککەوتن بۆ دروستکردنی یەک هاوپەیمانی. پێیان باش بووە بۆم قۆناغە بە دوو هاوپەیمانی بەشداری هەڵبژاردنەکان بکەن. هنالک دراسات و محاولات چەندین هەوڵ هەبوو بۆ ڕێکخستنی هەموو لایەنە عەرەبەکان لە کەرکووک. خواستی ئێمە ئەوە بوو کە هەمومان بە یەک هاوپەیمانی بەشداری بکەین، بەڵام پێویستی ئەم هەڵبژاردنە و یاسای سانتلیگۆ وای کردووە بە دوو هاوپەیمانی بەشداری بکەین. ئەپڕنا ئیلا نزول فی قائمتەین. بەپی زانیاریەکان خەمیس خەنجەر سەرۆکی هاوپەیمانی سیادا هاوپەیمانێتیەکی دەبێت کە ڕاکان جبوری سەرۆکایەتی دەکا و ژمارەیەک لایەنی عەرەبیش هاوپەیمانێتیەکی دیکە دروست دەکەن و سەربەخۆکانیش دەیانەوێت بەجیا بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بکەن. بەشێک لە لایەنە سیاسی عەرەبیەکان لە ئیدارەدانی 6 ساڵی ڕابردوو ئیداری کەرکووک ڕازی نین، بۆیە ئەمە بۆچوونی جیاوازی لە نێوان لایەنە سیاسیەکاندا دروست کردووە. ئەگەر ناکۆکیەکانیشان بەم شێوەیە بەردەوام بێت، پێناچێت لایەنە سیاسی عەرەبیەکان لە دەوری یەک هاوپەیمانی عەرەبی یەکگرتوو کۆ ببنەوە. دیلان بەرسان، کوردستان 24، کەرکووک.